هەناردەی نەوتیخاوی کەرکوک لە ساڵی رابردوو 29 ملیۆن و زیاتر لە 450 هزار بەرمیل بووە کە داهاتەکەی بەپێی راپۆرتی ساڵانەی وەزارەتی نەوتی عراق دەگاتە 2 ملیار و 825 ملیۆن دۆلار. ئەمە سەر ڕای کەمبوونەوەی هەناردەی نەوت، بەڵام بەهۆی بەرزبوونەوەی نرخی نەوت بەراورد بە ساڵی 2021 داهاتی نەوت زیاتر بووە. سیاستی هەناردەکردن لە کۆمپانیای نەوتی باکوورا بە دەستی خۆی نییە، بەڵکو بە دەستی ئەو ڕێنمایانەیە کە لە وەزارەتی نەوتەوە مانگانە بۆی ئەنێردەیە و لەو مانگەیە بۆی دیارێکرێ ئەوەندە نەوت ئەم مانگە ئەبێ ئەوەنە ڕۆژانە ئەوەنە بنێری تە دەرەوە و ئیلا ئەو سیاسەتە بەدەست خۆی نییە. و ئەگەر هات و ئێستا ساڵ لە چاو ساڵی ڕابردوەوە کەمتر هەناردەکراوە، بەڵام لەبەر ئەوەی نرخی نەوت ئەمساڵ لە هەموو ساڵێ گرانتر بووە بۆیە داهاتەکەی زیاترە بێت. هەرچەندە ساڵانە بڕێکی زۆر نەوتی کەرکوک بەرهەم دێت و هەناردەی دەرەوە دەکرێت، بەڵام ئەمە نەبووەتە هۆکاری بوژانەوەی کەرتی ئابووری و زیادبوونی پرۆژە خزمەتگوزاریەکان. بەڵێ، هەمومان دەزانین کە لە ساڵی 1927ەوە بۆ یەکەم جار نەوت کە لە کەرکوک دۆزرایەوە، بۆ ماوەی ئەوە تەقریبەن 85 ساڵە نەوت بە حەقیقی لە کەرکوکدا دەفرۆشێت. بەڵام هەمومان دەزانین نیزامی عراقی کە لە پەشایەتیەوە بۆ کۆماری و ئێستا گۆڕاوە بۆ فیدراڵیەت، ئەو تەئسیرەی نییە لە جێرخانی ئابووری، چونکە هەمومان دەزانین ئەو میزانەی عراق بە کۆی میزانەکە ئەگەڕێتەوە حکومەتی عراق و دابەشکرێتەوە بەسەر پارێزگەکانی عراقدا بە پێی ژمارەی دانیشتوان. بەڵام لە دوای ڕژێمی ڕوخانی سەددام ئەو تاریخ تەقریبەن بوو بە یاسا یا وەکو بڕارێکی لێهات یا وەکو تەعلیماتی لێکات ئەو پارێزگارانەی کەوە نەوت بەرهەمدێنن لە ڕێگای پەترۆدۆلارەوە بەشێک لە بەرمیلی نەوتێک بدرێت بە پارێزگاکان و بۆ ئەوی بەیەکسەریدا تاسیری هەبێت لە ژێرخانی ئەو شارەدا. بەڵام بەداخشەوە ئەوە 34 ساڵێکە ئەو بڕیارەش گۆڕاوە و تا ئێستاکانە ئەو پەترۆدۆلارە نەکراوەتەوە کار. نۆژەنکردنەوەی شوێنە گشتیەکان تاکو دیبرەو خراپترە بێت لە هەموو شیکارە ساتر ئەوەیە کە ئمە پرۆژەیەکی ستراتیژیمان نەبووە. نەخۆشخانەیەکی سوازە خەرەوێڵە هەیە لە سەنتەرە، دوو نەخۆشخانەی دیکەشمانی لە دەروی شارە کە مە قەرار بوو لەسەر داهاتی پەترۆدۆلار بکرێت، تاکو ئێستا لە ماوەی ئەم 3 ساڵی ڕابردوو نەتوانراوە ئاست یعنی بەسیترین پرۆژە تەواو بکرێت کە دروستکردنی 3 نەخۆشخانەیە، دوو دانیان هەر بردی بناغەکەی دانەنراوە. بۆیە ئەبینین ئەم داهاتە کە ئەچێتەوە خزینەی وەزارەتی دارایی عراق و لەلایەن وەزارەتی نەوتەوە دژنێکی بۆ پێکەندرێت، یان ئەوە تا بەحەقانی دابەش ناکرێتەوە بەسەر ئاستی پارێزگا بەرهەمهێنانەکانی نەوت، یان ئەوە تا ئیدارەیەکی کەمتەرخەمەیە ناتوانێت داوای حەق و مافەکانی خۆی بکات بە حوکمی ئەوەی کە لێرە هێندە بیر لە بەرژەوەندی شەخسیەکانی خۆیان ناکرێتەوە، نیو هێندە بیر لەوە ناکرێتەوە چی بکەن بەو شارە و چۆن بخەدەمان بگێنە بە هاوڵاتیان. لە سنووری پارێزگای کەرکووک کێڵگەکانی ئاڤانە و بای حەسەن و قوبەی بابا و جەمبور و خەبازە لەلایەن کۆمپانیای نەوتی باکوورەوە سەرپەرشتی دەکرێت کە لە ئێستادا بەرهەمی ڕۆژانەیان 300 هزار بەرمیل و هەناردەی ڕۆژانەشی 70 هزار بەرمیلە. بۆیە ئابوودی ناسان پێیان وایە لە ڕێگای بەدەستهێنانی بڕێک داهاتی نەوتی خاویان کاراکردنەوەی پرۆژەی پەترۆدۆلار خزمەتی زیاتر بە کەرتی ئابوودی و بوژانەوەی ژێرخانی ئابووری کەرکووک دەکرێت. چیانوری کەناڵی پەیام، کەرکووک.